بۆ چارەسەرکردنی کێشەکانی خێزان دوو حاڵەت هەیە. یان ئەوەتە ئێمە دەبی فەنی تەعامول لەگە مشکلەی فێر ببین، ئەگە مشکلێکمان هەبوو چۆن تەعامول لەگە ئەو مشکلە دەکەم، چونکە ئەو کەسەی بەڕاستی فەنان نەبێ، لێزان نەبێ لە تەعامول لەگە مشکلە، مشکلە کە هەموو گەورە دەکا، گەورەکانیشی پێ حەل نابیتن. کەواتە ئەوە علمەکی تکەیە، ئەوە بابەتێکی تکەیە کە ئەمن لۆ ئەو دەورەی کە خێزانی بەختەوەر بوو 2 سعات بەس باسی چۆنیەتی مامەڵەکردنی دروستی ئێمە لەگەڵ کێشەکان کو مامەڵی بکەین، چونکە بەڕاستی ئەوە خودی خۆی فەنێکە زۆر کێشە لە کۆڵ دەکاتەوە. زۆر جاران ها ئەسڵەن کێشە نییە، بەڵام چکۆت نازانی معامەلەی لەگەر بکەیت، هەموو قسە و باس و لە ماڵێ لێت دەبتە کێشە. جۆری دووەم بۆ حەلکردن و باسکردنی ئەم بابەتە ئەوەیە ئێمە بین سەرچاوەی کێشەکان باس بکەین. چونکە ئەگەر من سەرچاوەی کێشەکانم باس کرد، تەشخیسی نەخۆشیەکانم کرد، ئەو وەختی عیلاج ئاسان دەبی. تەمان ئەگەر بەشی دووەم باس کرد، چونکە بەشی یەکەم چونکە باسم کردە بە 2 سعاتی و هەر لەو برایانی ئەنستوتیش بڵاویان کردەوە، دێمە سەر بەشی دووەم بە چارێگەکی ئینشاءڵڵا دێم 10 هۆکاری زیادبوونی یان دروستبوونی کێشەی خێزانی باس دەکەم. 10 هۆکار تەڵان گەلک زۆرە، بەڵام هەموم لێک قژە کردینە و لێکم ئەوە دینە، بەس ئەوە بتوانم بە چارێگەکی تەواوی کەم. تەڵان یەکەم هۆکار کە بەڕاستی دەبتە هۆی کێشانی خێزانی گوناحە. واللهی گوناح گەورەترین هۆکاری مشکلەی ناو ماڵە. کابرا ئەگەر گوناح نەکە تووشی تریاک نابی، ئەگەر گوناح نەکە تووشی نێرگەلە خواردن نابی، تووشی کۆفی نابی، تووشی برادری خراپی نابی، تووشی خیانەت نابی. هەمووی ئەوانە تەنها لە خوا نەترسانە، تەنها گوناحکردنە کە بەڕاستی کێشەکانی خێزانی لێ دروست دەبیتن. کەواتە چەندە خێزان دووربی لە گوناح، خۆ بپارێزی لە گوناح، کۆ مامۆستایانش ئیشارەتیاندا بەڕاستی ئەم خێزانە دەتوانی 70% کێشەکان لە کۆڵە خۆ بکاتەوە و دووربی لە کێشە خێزانیەکان. دووەم حاڵەت کە باسی بدەین ئەوەیە گوێنەدانە حەق و مافەکان یەکتر. یعنی بەڕاستی ژن و مێرد هەنا، کچ و کوڕ هەنا، ئەسڵەن نازانین ئەو حەقەی کە لەسەریەتی چییە و ژنەکەش نازانن ئەو حەقەی پیاوی کە پیاو لەسەریەتی چییە، کە نازانن پێشێلیشی دەکەن. نەزانینی ئەم حەق و مافانە لەسەر یەکتری کێشەکان دروست دەکەن. جا ئەگەر هەر بووک و زاوایەک ئەگەر پێشتر بەڕاستی متاڵایەکی کردبی، جێ لەسەر مامۆستایەکی ڕاگرتبی، حەق و مافەکانی یەکتر بزانن، ئەو کاتە مراعاتکردنی ئەو حەق و مافانە زۆر کێشەکانیان لە کۆڵ دەکاتەوە. خاڵی سێم لە سەرچاوەی دروستبوونی کێشەکان ئەوەیە کە وتی مامۆستاش فەرمووی تەدەخلی کەسی سێم لۆ ناو ماڵی خێزان. یعنی دەبینیت وتی مامۆستا فەرمی خەڵک هەر لەو گۆڕی تەداخلی مەشاکلت دەکە، یان ئافرەتێکە مشکلەیەکی بچووکی هەیە دێ لەکن کەسی سێم باز دەکە، ئەو لەی گەورە دەکە، ئەگەنا خۆی کێشەکە هیچ نییە. زۆر جاران کێشەکە حەلیش بوو، بەس ئەو هەر واز نانی ئەوی دەرێ، هەر واز نانی کێشەکەی لە دڵیوی حەل نەبووە. دێکەواتە تەدەخلی کەسی سێم، جا داک بێ، برا بی، خوشک بی، جیران بی، هەر کەسێک بێتن، ئەوە سەرچاوەی کێشەکانە و کێشەکان گەورە دەکاتن. خاڵێکی تر ئەوەیە کە بەڕاستی ژن و پیاو تەرکیز بەس لەسەر خراپی یەکتر بکەن، ئەو هەموو جوانی یەکتر، ئەو هەموو چاکە یەکتر، ئەو هەموو خۆشەویستی و محەبەت یەکتر نەبینن، بەس تەرکیز لەسەر خراپی یەکتر بکەن. یعنی هەردووکیان عینەکەکی ڕەشیان لە چاوە، فقط ڕەشی یەکتر دەبینن. ئەمە زۆر زۆر خەتەرە، ئەمە سەرچاوە یەکێکە لە کێشە، یان زۆری کێشەکانە کە پیاو بەس نوقتە سلبیەکانی ژن ببینی و ژنیش بەس نوقتە سلبیەکانی پیاوی خۆی ببینی. خاڵێکی تر ئەوەیە دڵپیسی و بەدگومانی، ئەو زۆر خەتەرە. جا دڵپیسی و بەدگومانی زۆرەکە هەیە بەخۆی، یعنی ویراسیە، هەر ئەو کوڕە بابی دڵپیس بە بەخۆشی دڵپیسە، یعنی بیشی کوژی ناتوانانی، یعنی ناتوانانی لەو حاڵەتەی دەرچیت کە دڵپیس بوو، زائیدە ڕەزیلیش بوو، ئەو ماڵە کاول بوو. چونکە دوو سیفەتەیە، پیاو لێبی ئەو ژنە ئیبادە بوو، تازە لێی گەڕێ مرد، هەر بە حەقیقەت جەهەنەمی توش بوو. ئەوەی کە پیاوەکە دڵپیس بی و ڕەزیل بی، خۆ ئەگەر ڕەزیل نەبی دڵپیس بی بەڕەک باشترە، بەڕەک ژیان ناسەکی تێدایە. بەڵام دڵپیسی ئەگەر ویراسی بوو ئەو هیچ عیلاجی نییە. بەڵام زۆر جاران دڵپیسەکە دروست دەبی. چۆن دروست دەبی؟ لە هەندێک تەسەروفی گوماناویش نەکەی، چونکە ئەو ژنیان خۆی غەریبە یان فەقیر حاڵە، نازانی تەسەروفی جوان بکە، هەندێک تەسەروف تووشی بەدگومانی دەبی لە دڵی پیاوەکە، یان بالعکس زۆر جاران هێژنەکە بەدگومان دەبی لە پیاوەکەی. تەلەفۆنێک دێ. ئەخە تەلەفۆن دێ لۆ پیاو لۆ هەردێ ئەو سەری پس پس قسەی دەکەی وە مەکە کاکەوە وەڵە گومان دروست دەکات لە دڵی خێزانت یانی تەلەفۆنەک دێ ڕەفز دەدات دوو ڕەفز دەداتێ ئیتر بابە لۆ ڕەفزی دەدێ دە لە پێشە من جوابیتەوە یانە زۆر جار جاری شێ دەبینی کابرا نووسیتی حازی ئەحمەد ژنەکەی لەوێ نیە تەلەفۆنەکە لێ دەدرێ هەر دەگری ژنەکە تخوا عازی ئەحمەد و ژنەکە یەکە ئەم تەسەروفاتانە گومان دروست دەکات لە دڵی ژنەکەی وە دەکات کە بەدگومان بی لە پیاوەکەی جا ئەوانە سەرچاوەی کێشەکانن خاڵێکی تر ئەوەیە حاڵی نەبوونی یەکتری ژنی پیاو لە تەبعی یەکتری تەبع مەسەلەن چۆن ژن حەزی لە قسانە کاکە خۆ بە زۆری نە حەزی لە قسانە پیاویش هەیە هیچ حەزی لە قسان نییە بەڕاستی کێشە زۆر ڕوو دەدەن ئەو پیاوە لە دەرێ قسە خۆشە لوتفی خۆشە نوکتەی دەگێتەوە بە قورئان لە ماڵێ تاقەتی نە دوو قسەی بکە ژنەکە دەرێ لە دەرێ هیچ عەیبت نییە بەس دێوە مارە قوڕن لە دەوی درا یەک قسەی ناکەی جا ئەم کێشەی ئەمە نەناسینی تەبعی کە خوای گەورە ئەو ژنەی بە چ تەبعێک دروست کردووە ئەو نەناسینە بەڕاستی کێشە دروست دەکە یان بالعکس هەندێک جار هەیە پیاو خوای گەورە بە شکڵک دروستی کردووە هەندێک تایبەتمەندی خۆی هەیە نەناسینی ئەو تایبەتمەندیانە لەو دوو تەرەفەی دەبتە کێشە و لە حەقەیدا کێشە نییە بەڵام ئەوەیە کە نازانن لێیان دەبتە کێشە. خاڵێکی تر ئەوەیە زۆر جاران ژنەکە پێگەی کۆمەڵایەتی پیاوەکەی نازانی مڕاعات کە. ژنی ئیمامی زوهری دەی فەرموو وەڵڵاهی ئەو کتێبانە لە سێ هەبەی لە لای من ناخۆشترە بزانە ئەوە اعتبار نەکردنی پێگە و مەکانەتی پیاوەکەی زۆر کێشە لۆ پیاوەکەی دروست دەکا بۆیە مامۆستا لە بیدایەتیدا باسی کوفئی کرد یعنی بەڕاستی ئەگەر پیاوێک عالم بوو دەستی ژنێکی جاهیل بین کە قەدری کتێبەکانت نازانی قەدری ئەو کتێبانە نازانی قەدری ئەو هەموو علمەی نازانێت تو سوانی علم و کتێب ئەوە چیە بە هەمووی سیفلسی سووتای نانی لەکنەوە یەک مسقاڵە زێڕی نانی کەواتە نەناسینی پێگەی کۆمەڵایەتی ئەو پیاوەی بەڕاستی وە دەکات کێشەکان لەو ماڵە زۆر بن. خاڵێکی تر لەوانەیە کە سەرچاوەی کێشەنە ئەوەیە کە پیاو لە هەموو شتێکی ماڵێ بە جواب بێ. بەڕاستی ئەوە لە ماڵێ زۆر زۆر مشکلەیە لەسەر سابوونی بە جواب بێ، لەسەر شەکری بە جواب بێ، لەسەر مەتبەخی بە جواب بێ، لەسەر شیوێ بە جواب بێ، لەسەر هەموو شتێکی بە جواب بێ، لەسەر سەلاجەی بە جواب بێ، لە غەسالەی بە جواب بێ، لە نیونان بە جواب بێ، ئەوە زۆر ناخۆشە. یعنی ئەو ئافرەتە زۆر ئازار دەخوا. جا زۆر جاران هەیە ئافرەت ڕەد فعلی زۆر بە قووەتە بەرامبەر پیاوەکەی، ئەسڵەن پیاوەکە نازانی لۆ ئافرەتەوە دەکا. نازانی ئەو پیاوە هەندە زەحمەتە لە مارێ لە هەموو شتێکی بە جواب دێ لۆیە ئەو ڕەد فعلی ئەو ژنەی بەو شێوەیە. خاڵێکی تر کە ئاخیرە کە باسی بکەم ئەوەیە هەربژاردنی هەڵە. بەڕاستی لە بیدایەتی ڕا کەسێک نەزانی ژنێک هەربژێری ئەوە گەور بیدایەتی کێشەکان دەست پێ دەکاتن. جا بۆیە ئەو کەسێک کە دەستە داخوازی ئەو قسەم لە چەند جێیەکی کە کردووە هەر کەسێک کە دەستە داخوازی ئافرەتێک دەبی سێ شتی لەگە خۆی ببا یان یعنی ئەو سێی پێکەوە لەگە خۆ بە دڵی چاوی عەقڵی ئەوجا دەتوانی ئافرەتەکی ڕێک و پێک بدۆستەوە. بەڵام گەنجی ئێمە چکت لە social media وەچی مامۆستا فەرمووی لە تیکتۆک و لەوانە دەیبینتەوە بەس چاوی لەگە خۆی دەبا. یەک جار ئەو ژنە تەلەکە ئاوەکی پێداکەی هەموو عیبی عاری بە دیار دەکەویتن. بزانە کەواتە بەڕاستی ئەو کوڕە گەنجە کە دەستە ئەوەی داخوازی یان کچێک دەبینتەوە وە کچەکەش هەروە کە کوڕێک دەبینتەوە زۆر پێویستە چاوی و عەقڵی و دڵی نەک ئەوە برێ وەڵا کاکە وەڵام دڵم گرتیتی کاکە دڵمێشە لەسەر شتانیش دەنیشی دەبی ئاگدار بی یعنی چەند پێی دەرن کاکە وەڵا ئەو کچە کەلکی توی نییە لەمە ناوەشێتەوە ئەسڵ و فەسڵی تەواو نیە نا وەڵا دڵم گرتیتی و عاشقی مە لە بۆی مردیە. زۆر جاران دەبینی کچە کوڕەکەشی پێکەوە دەبینی کوڕەکە زۆر زۆر جوانە ژنەکە زۆر ناشیرنە حەق دەبی وت کۆرە ببی ئەو کچە هینابی کاکە وەرە بە دڵی تەمەشاکە وەرە بە چاوی تەمەشاکە لە کنەوی کووە کەواتە ئازیزانم هەر بەژاردنی غەڵە هەڵە زۆر زۆر بیدایەت و مشکلەکانە بۆیە سبحان الله لەو پێغەمبەرە عەزیمە عەلەیهی سەڵات وسلام بە خۆی تەدەخولی کردووە لە هەر بژاردنەکان مع العلم ئەوە مەسئلەیەکی حڕیەتە تو بە کەیف خۆت چ ژنێک دەینی بەڵام لەبەر ئەوەی لەو مەرحەلەی ژن هینان لە 15 هەتا 25 کە زۆری خەڵک ژنە دەینی زۆری هەڵە دەکا بۆیە پێغەمبەری خوا عەلەیهی سەڵات وسلام ڕەحمەتەن بە ئومەتەکەی خۆی بەخۆی بەشداری کردووە بەخۆی هاتیە. لۆی هەردەبژێری دەفەرمی تنکح المرأة لأربع ئەوانەی کە خەڵک ژنە دەینن لە بۆ چار شتە لەوەیە لۆی ئەو دە پێدێر فەظفر بذات الدین تەرمە دیەداک لۆ بۆی فێری بکە ئەوەی خاوەن دینە وەڵاهی جوانیشی لەگەڵە جەمالیشی لەگەڵە حەسەبیشی لەگەڵە و و ڕێک و پێشیشی لەگەرە و لۆ کچەکانیش پێی دەڵێ من جاءکم ترضونه دینه و خلقه فزوجوه لۆ وەلی ئەمرەکان پێیان دەڵێ ئەگەر ئەوانەی دێن خاوەن دین و ئەخلاق بن ئەوان کچیان بدەنێ. کەواتە هەربژاردن زۆر زۆر ئەساسە لە بیدایەتی پرۆسەی زەواج ئەگەر زانیت هەری بژێری بەختەوەر دەبی. بۆیە لە مەسەبی ئیمام شافعی زۆر تەرکیز لەسەر کوفر دەکا. بەڕاستی دەبی ئەوانە کوفر بن. ناکرێ ئەتوو دەوڵەمەند دەچی ملیاردێر و مامۆستا دەگوت ملیاردۆرە چییە؟ ئەوە زۆر زۆر دەوڵەمەند، یعنی ئەوانەی بە دەفتەرەکی درێن یەک، ئەوانەی بە بلۆکی دەرن، نازم بە ملیۆنی دەرن بلۆک، ئەوانە نابی کچە فەقیرێکی بینی، چونکە قەت قەت بە چاوی جوان و ڕێک و پێکی تەمەشای ناکە، ئیلا بە چاوی نزم، بە چاوی کەم، بە چاوی فەقیری تەمەشای دەکە. یان بالعکسیکە و نابی کچێکی دەوڵەمەند بدەیە کوڕێکی فەقیر، چونکە ناز و گۆزی ئەو دەوڵەمەندەی بەو فەقیرە هەر ناگیرێ. دەکەواتە بەڕاستی ئەو کوفئە لە بیدایەتی هەربژاردن زۆر کێشەکانمان لە حەل دەکە. کەواتە ئازیزانم سەرچاوەی کێشەکان بە پوختی و بە کوشراوی دە هۆکارن. ئەگە ئەو دە هۆکارەمان زانی و عەکسیان کەوە دەبتە عیلاجی خۆیان، بەڕاستی ئێمە کێشەکان حەل دەکەین. یەکەمین شت بەڕاستی دینداری و لە خوا ترسی لە ناو کۆمەڵگای خۆمان بڵاو بکەینەوە. بەردەوام ئەو خەڵکە بترسێندرێ بەخوا بە ڕۆژی قیامەت. ئەگەر نەشترسێ لە خوا کاکە لە شەرەف و ناموسی خۆت بترسێ، لە کەرامەتی خۆت، لە پێگەی خۆت، لە سومعە و کەرامەتی خۆت بترسێ. هەموو کەسێک مەهمەکانە دینیشی نەبی بەڵام لە سومعە و کەرامەتی خۆی دەترسێ. حەز ناکە ناوی بە خراپ بێ، حەز ناکە لە ناو کۆمەڵگا بە شتێکی کەم تەمەشا بکرێت. ئێ کەواتە ئەگەر ئێمە بمانەوێت خێزانەکانی خۆمان بپارێزین لەوەی یان ئەوەتە فێرە دینیان کەن، یان ئەوەتە لەبەر کەرامەت و سمعە و کەسایەتی خۆمان بە ئەو شتانە بپارێزین. ئەوانی تر کە هەر بە عەزەلەی ئەوەیە بەڕاستی دەبی ئێمە ئەو گەنجانە ژن دێن، ئەو کچانێک کە مێرد دەکەن پێش مێردکردنیان پێش ژنینیان بەڕاستی کتێبگە بخوێنەوە لەوەی شارەزا بن لەو حەق و مافانەی کە خوا دایناوە لەسەر ژن و مێرد. ئەگەر شارەزا بووی ئەو وەختی تەسەڕوف زۆر بە جوانی دەکەی و شتێک ناکەی کەوا تووشی کێشە و ناڕەحەتی بی. مەسئلەی تەدەخولی کەسی سێیەم ئەوە زۆر مهمە، یعنی حتا پێیان دەکرێت ژن و مێرد قەت مشکلەی خۆیان نەبەنە دەرێ، با لە خۆیان دانیشن حەلی کەن. ئەوەش فەنێکە کە پێشتر باسم کردووە. بەڵام کەسی سێم کەنجین تەداخل بکە، ئەو وەختی خوای گەورە بۆ خۆی تەحدیدی کردیە، ئەو وەختی ئەو ژن و مێردە مستحیل بوو کە بتوانن پێک بێن، یان مشکلەکەیان گەورەتر دەبوو. ئەو زە حەکەمەن من ئەهلیها و حەکەمەن من ئەهلی، یەک لەو بەرە یەک لەو تەرەفەی عاقڵمەند دادەنیشن کێشەکەیان لە بۆ حەل دەکەن. حتا بە خۆیان پێیان بکرێت کێشەکە باز نەکرێ، بەڵام ئەگەر باسیش کرا لۆ کەسێک بێ کە ئەهلی سیقە و مەشوەرەت بێ، نەک لە بۆ هەموو کەس. بەس بەداخەوە کوڕە مشکلەشی دەبی زوو داچی تێدەگەین، نەزە داچی قوڕ بەسەر یەک ڕقی لە بووکەی دەبتەوە بە حیاتی لێ خۆش نابی. لەگە کوڕی پێکاتەوە هیچ عەیبیان نیە، بەس ئەو داکە ڕقی لە دڵی مایە. کەواتە بالعکسیش چەند ئێمە خەڵک مشکلەکانمان بزانن ئەوەندە کێشەکانمان لێ گەورەتر دەبی. خاڵێکی تر گوتمان دڵپیسی و ئەوەش بەڕاستی ئینسان دەبی لە خوا بترسێ، قەت زەنی خراپ ناوی. إن أكذب الحديث، يعني براستي ظني خراب إياكم والظن فإن الظن يعني ظني بردن حمي گوناحة. براستي لبروي سطا نوتي أو مشكلاني دل بيسيان إحسا دروز دەبن بڕوا بکە بەس گومانە. یعنی ئافرەتێکە ڕقەمەکی بێگانەی لە بۆ هاتێ وەنیە؟ ئێ ئەو بەسەزمانە ئەو ڕقەمەی ناناسی کە جوابی دای تۆ مێردەکەی لێ کردە مشکلە. زۆر کێشەی ئەو هەمانەی ئەو برایانە دەزانن کە خاصەتەن بەکار نەزانینی بەکارهینانی ئەو مۆبایلە کێشەی گەلە گەلەک دروست کردێ و دڵپیسیشی گەلەک دروست کردێ. کەواتە بەڕاستی هەر خوشکێک دەبی بزانی چۆن ئەو مۆبایلەی بەکاردێنی، چۆن فەیسبوک بەکاردێنی، چۆن ئەو ئینستاگرام و نازە ئەم تیکتۆک و بەکاردێنی بۆی تووشی کێشە نەبی لەگەر خەڵک و لەگەر مێردەکەی خۆشی. خاڵێکی تریش لە عیلاجی ئەوەی بەڕاستی ئافرەت دەبی مەسەلەن دائیمە مراعاتی پێگەی کۆمەڵایەتی پیاوەکەی و مراعاتی جرفانی پیاوەکەی بکە. چونکە زۆر جاران ئافرەت هیچ مڕعاتی گیرفانی پیاوەکەی ناکە وە دەکا ئەو پیاوە تووشی قەرد و فەرد و تووشی ڕیبا و تووشی سەد مشکیلەی تکە بیتن کە ئاخری سلبەند دەگەڕێتەوە بین عیلاقەی بەنی ژن و مێردەکەی. دەی کەواتە بەڕاستی ئافرەت دەبی زۆر زۆر عاقڵ بێ بەوەندەی ڕازی بێ کە مێردەکە لۆی دەینتەوە بۆ ئەوی ژیانێکی خۆشیان هەبی و مڕعاتی پێگە و کەسایەتی مێردەکەی بکا بە گەورەی بزانی تباری لە بۆ دانێت چونکە ئەگەر ژن قەدر و ڕێزی مێردی خۆی نەزانی کەس کەسی کە دوای ڕێزی نازانی. ئەو ڕێزی مێرد لە ماڵێ دەست پێ دەکا. ئەگەر ژن مێردی خۆی گەورە کرد مندارەکان حەدیان نیە بە چاوی کەم تەمەشای بابیان کەن و برایەکانی و خزمەکانی هەموو حورمەتی دەگرن. ئەمما ئەگەر ژن پیاوی خۆی سووک کرد هەموو خەڵک با گەورەترین پیاو بێ هەر بە سووکی تەمەشای دەکەن.